بنوی ئەمڕۆکا تایبەت بووە وتت کۆمەڵە شتی گرنگی تیا بووە. شتە هەرە گرنگەکان چییە بە تابەتی لەسەر مۆزوعی موچە بۆ چوونەکان چی بوو لەبارێ ئەوەی کە چۆن نتوانرێ موچە بدرێ و خەڵک داوا ئاکا پاشەکەوت نەمێنێ و ئەوەی کە زەرب و تەقسیمەیش کە هەندێکیکەن و هەندێک پەرلەمانتار بە تایبەتی ئەمڕۆ سەرۆکی لیژنەی دارایی پەرلەمانی کوردستان لە هەر لە ڕووداوە هەندێک زەرب و تەقسیم بگر کە ئەتوانن تەنانەت یانی وا بکەن پاشەکەوت کەمترین پاشەکەوت هەبێ. ئێمەش ئەوەمان دەوێ و هەوڵ بوو ئەوە دەدەن. ئێمەش ئەومان دەوێ نەک پارلەمانتۆر بە تەنهاەوەی بێت نەک ئەلۆمی بە تەنە نەک خۆڵ خەڵک بە بۆ ئێمە کۆکە من حەزەکەم یەک شتێک بزانن کۆکە هیوە کۆکە هیوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو کەس زیاتر یعنی مستەفیدی یەکەم ئەگەر ڕیزبندیەک بوو سوودمەندەکان دابنی لەوەی کە پاشەکەوت نەمینێت لەوەی کەەوە خەڵک ڕازی بێت لەوەی کەەوە موچە بدرێت یەکەمین کەسی مستەفید لەو مازوعانە چیرمان بارزانیا. اینجا کا قوباده اینجا وزیرکان اینجا هم کابینه چون که از اون ما مسئولیت مون لمل دایا مسئولیت مون لمل دایا شعور به مسئولیت او خلق یعنی معقوله و تصور بکرید ام حکومتا یعنی لشوین اک دادان اشتوه نه هز به معاناتی او بکاوی دیتا سر جاده نه هز به معاناتی او بکاوی توشی حاشا بمبوره یعنی که توشی تی حال دانده بیت یعنی مثلا اوی که تو یعنی دزانی درست کردنی ام جوه ام به متمانه بله همیت لم خلقه معلوماتی که باشم میدید بله لە کۆبنەوەی ئەمڕۆە گەیشتە ئەو ئەنجامەی دەتوانن چی بکەن گەیشتە ئەو ئەنجامەی کە دەتوانین چاوخشاننەوە بە سیستەمی پاشەکەوتدا بکەین لەسەر ئەساسی ئەو داهاتانەی کە ئێستا بەرچاوڕوونیەکمان هەیە بە هەمووی ئەگەر بە ڕوژەکانی دەوام و حسابکەی ناکە سێ ڕوژ ناکات سێ ڕوژ ئێمە پارەیەکمان هاتووەتە بەردەست کە بتوانین لەسەر ئەساسی ئەوە تعامل بکەین ئەمڕۆ حکوومەتی عراق قراری دوا ام رفاره بله بله گیشتوه نه نه هم توضیعش کرا های معاشی پیدره ببسم ببسم که خودم که اگر بحثی مانگه کانده که این بحثی دهاتو ده که این بحثی بیانی ده که این لسر او اساسه و لسر او امکانیتی که لبردست حکومته به دهاتی نو خواه به او دعمه که او پیش مرگه هیا به او که او لسرچاوی نو تو دست مانده که وید بله حکومتی حریم کردستان اتوانه پیدر پیدر که که هیوا من بدایتش تاکیدم لی کردی نه لبر اوی که او شتگ لخلق بشار ما وزارت که مؤسسه که وزارت دارایی امرو لعن که اتوانن چن کم کنو بله باشه یک پرسیاری کوتاهی لە ڕاگەیاند راوەکەی حکومەت عەڵێ ئەگەر ئەمە بەردەوام بەوەی بەختە بله بۆچی ئەگەر گومانتان لە چی هەیە دەزانی کاکە زروفی عێراقن زروفی بەغدان یعنی مەسەلا بۆ من یەک شتێک بڵێم ئەمە حکومەتێکە و ساڵی 2014 بەبێ ئەوەی هیچ ڕیفرەندوم کرابیت بەبێ ئەوە هیچ شەڕ ڕووی دابیت بەبێ ئەوە هیچ مشکلێکە و لە پڕێکەوە حکوومەتی عێراقی بە بڕیارێکی شخصی ڕئیس وەزارا موچە و بودجەی ئەم وڵاتەی بڕی ئێوە یعنی تو مەسەلەن خۆ من خۆم زۆر نیگەران بووم لەوە کە ئەم ئەگەرە بنووسێت بەڵام کە منەقەشەمان کرد تو ئەبێ بڵێ کاکە نەمە بۆ زۆعوە گومان دروستکردنە بەڵام بەشێکی سەرچۆوەی داهاتەکەم ئەوەیە یعنی ئەوەیە ئێمە نەمان گوتووە مەسەلەن ئەگەر نەوت نەفروشێت چکە نەوت لەبەردەستی ئێمە و دەیفروشین نەمان گوتی ئەگەر خاڵ مەسەلەن داهاتی ناوخۆی نەبێت نەمان ئەو ئەگەرە ئەوە ئەوی کە لەبەردەست هەڵاتی ئێمە نیە ئێمە ئومێدمان وایە قەنەعەتیشمان وایە بەردەوام دەبێت قەنەعەتی ئێمە وایە بڕوای ئێمە وایە بەردەوام دەبێت بڕواشمان وایە بڕوامان وایە ممکینە لە دەرەنجام بگەینە نەتیجە زیادیش بکات زانی و لەسەر ئەو ئاساسەش ئینشاڵا ئەو پێداچوونەوەش دەکرێتن و خەڵکیش لەو ماینەتیانە نەجاتی دەبێت فاوزاتێک هەیە بۆی زیاد بکە دەزانی خۆی مفاوزات ئەلۆڵایە چون نییە یعنی ئەمە مەسەلەن مفاوزاتی ئێمە سەقفی ئەعلای ئەوەیە کە موظف لە هەرێمی کوردستان مادام حکوومەتێک لە ناوەند متەمەسکە بەوەی کە ئەبێ عێراقێکی یەکگرتوو هەبێت و هاوڵاتیان متەساوی بە یەکسان بن لە ماف و ئەرگدا و بە پێی دەستوری شوایە سەقفی دەڵەبی ئێمە لە بەغدا ئەوەیە کە موچەخوری هەرێمی کوردستان ئەبێ هەمان موچەی هاوتای موچەخوری بەغدا وەربگرێت. شەهاب ڕاوشکاری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان باس بجانبتان.